ئەم شەو سەرەتای هەڵمەتەکەیە ئومێ دەکەین هەموو خۆشەویستانە هەماهەنگمان بن و داوا لە هەموو خاوەندوکان و مۆڵ و شوێنە گشتیانە ژەکەین کە شوێنە تایبەتیەکانی خۆیان پاکش ڕابگرن بۆ پاکژیان بکەنەوە و ئەم هەڵمەتانەش بۆ ماوەیەکی درێژ بەردەوامە بێ بۆی هیچ شوێنێک نەمێنێتەوە کە پاک نەکرابێتەوە ومێ دەکەم بە هیمەتی هەموو لایەک بتوانین ئەو هەنگاوانی دەستمان پێکردووە بۆ بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا سەرکەوتوو بین بە تایبەتی لەم دوو هەفتەی کۆتاییە کە دوو هەفتەی گرنگ و چارەنووسسازە پێویستی بە وشیاری زیاتر هەیە بە خۆڕاگری زیاتر هەیە بە مانەوەی زیاتر هەیە بە پشتیوانیکردنی یەکتری زیاتر هەیە دوورکەوتنەوە هەیە لە شوێنە قەرەباڵغیەکان ئەو شوێنانە هەر شوێنێک بن پێویستیان بەوە هەیە کە هاوڵاتیان ببن بە پزیشک بۆ خۆیان و لەژێر چاودێری و جێبەجێکردنی ڕێنمایەکانی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی وەزارەتی تەندروستیە کارەکانیان جێبەجێ بکەن. ئەمانوێت لە ناو سنتەری شارە کارەکان ئەنجام بین بەڵام دواتر لە هەر شوێنێک پێویستی کردو لە هەر شوێنێک ژمارەیەکی زیاتری هاوڵاتیان و قەرەباڵغی زیاتری لێبێت بێگومان ئەو هەڵمەتانە بەردەوام ئەو شوێنان ژەگرێتەوە. سەرەتایی هەڵمەتەکەمانە لە شەوا دەستمان پێکرد لەبەرەوەی کە خۆتان زان سنتەری ناو شار لۆدێکی زۆری لەسەرە لەبەرەوەی کە تیمەکانمان بتوان بە ئاسانی کارەکانیان بکەن بەڵام لە داهاتوە بە شەو بە ڕۆژ بەردەوامە بێت سەرجەم شوێنە گەشتیانی سووری پارێزگای سلێمانی باوکاری سەرجەم بڕێواتە گشتیانی سووری پارێزگای سلێمانی کارشاندی بۆ کرێ